25 تەلەبەی نابینامان هەیە کە لێرە مامۆستاین لەگەڵ دایکمە، بە زۆری دایکم مامۆستایانە بەس من سەرپەرشتیان ئەکەم. تەلەبەکانمان نابینان، هەنێکیشیان کەمبینان، فێری ئیشی دەستیان ئەکەین، ئیشە دەستیەکان بە گشتی بەڵام بە تایبەتی جانتای مرواریان فێرەکەین. ئەمڕۆ کە ڕۆژی گۆچانی سپییە، ئەوەی کە ئەمڕۆ ڕۆژەکەمانی خۆشتر کرد نمایشکردنی کارە دەستی تەلەبەکانمان بوو کە ئەو کارانەی کە دروستیان کردووە و فێر بووین لە دەورەکە لێرە توانیمان نمایشی بکەین و بە خەڵکی بناسێنین. لەبەرئەوەی کە دایکم نابینایە، نابینام زۆر زۆر خۆشەوێ، لەگەڵ دایکیشما ئەو وەعدەم هاوە کە هەتا مابم خزمەتی هەر هەموویان ئەکەم. ئێمە کە دەستمان کردووە بەم ئیشە سوپاس بۆ خوا کەسانێکی زۆر هاوکاریان کردووین کە بە دابینکردنی پێداویستیەکان بێ یان بە پشتگیری کردنیان بێ لەم ئیشە بەردەوام بن، سوپاس بۆ خوا کەسی زۆر باش هەبووە، بەڵام بەداخەوە هەنێک کەسیش هەیە کە بەهرەکانیان بەرز نانرخێنن کە شایەنی ئەوەن کە بەهرەکانیان بەرز بنرخێنرێت و گەورە بکرێت، چونکە ئەمان ئەم ئیشەی شەکەن و ئەو حاڵەتیشیان هەیە زۆر زۆر شتێکی باشە. بەداخەوە جگە لەوەی کە ئەمان ئاوا بەهرەمەندن و ئەو هەموو ئیشە دەستیان هەیە، ئەوەی کە زۆر زۆر جێگەی داخە کە ئیهمال کراون، یانی برەو بە تواناکانیان نادرێ، گەورە ناکرێن، شانازیان پێوە ناکرێ، ئەکرێ بەڵام ڕادەکەی زۆر زۆر کەمە کە ئێستا شایەنی ئەوەیە زۆر زۆر شانازیان پێوە بکرێت کە ئەمانە خانمی خاوەن پێداویستی تایبەتن، هەم نابینان هەنێکیان هەم کەم ئەندامن کە کۆڵ نایەن کە ئیشەکەن. ئەکرێ ئەبێ زۆر زۆر گەورە بکرێن. من تەقریبەن ساڵێکە دەستم ماوەتە ئەم ئیشە ئێمە جانتا دروست دەکەین پشتێن دروست دەکەین بازن دروست دەکەین تەقریبەن بۆ بژێوی ژیانی خۆشمان باشە لەم ڕێکخراوەیە ئێمە پێویستمان بە موورو هەیە 150 هەزارمان هەیە ئێمە بە 150 هەزار ناتوانین بژین بەڕاستی هیوا هەیە مناڵی هەیە هیوا هەیە لە کرێچێتیە هیوا هەیە ناتوانێت بژێوی ژیان بۆ خۆی دابین کا بەڕاستی زۆر وەزعێکی خراپ تێکەوتوین. ڕێکخراویش خۆی پێویستی بە یەکێکە دەعمی کا. پێویستمان بە خێرخوازێکە دەعمی ڕێکخراوەکەوە دەعمی ئەم ئێمە کا کە مورومان بۆ بکڕێ. خۆی حکومەت کەمەندامی پەراوێز خستۆ پشتگوێی خستووە بەڵام ئیتر هیوادارین تۆ بەخۆیا بچێتەوانێ هیوادارین هاوکاری کەمەندامان بێ زیاتر. داواکاریەکانمان ئەوەیە معاشەکانمان بۆ زیا بکرێن چ ئاوڕ لە کەمەندامان بدرێنەوە کەمەندامان بخەنە سەر ئیشی خۆیان ئەوانەی کە کاری دەستی ئەکەن بیانهێننە ناو کۆمەڵگەوە قەیچێکە ئێمەش وەکو کەمەندامی هەوڵەین بۆچی بە چاوێکی بەزەیەوە سەیر بکرێین.